لە چێ ساخەڵک ئەم پرسیارش بکە ئەوەی کە ئەردۆغانیش لە ڕۆژئاوی کوردستان ئەیکە هەماشتە ئەوەی ئەردۆغانێکە بە نەتەوایەتیەکە وەکو دین نایکە باشە ئەگەر وەکو دینیش بیکە ئەوە لعنەتی ئەڵای لێبێ چونکە دین قەت ڕێگەی پێ نایە ئاوا بکەوێتە مناڵ کوشتن و مەدەنی کوشتن و ئێمە کاتی خۆشی باسی ئەو بابەتەمان کردتەبان هەڵوێستمێ لەسەری بە ڤیدۆ لە یوتوب برا حتا لەسەر هەڵبژاردنەکانی ئەم جارەی تورکیاش من قسەم هەیە و هەمووی هەیە بە نیو سەعات و بە سەعات بڵاوبەتەوە باشە بۆچی داوا ناکەن لە تورکیا چوار ساڕ خونێ بە ئیسرائیل و دۆم جێشی ناتۆیە بۆچی داوا ناکەن ئێمان دۆستیانن بۆ هەڵوێستیان نییە باشە بۆچی کاتێک کە ئەردۆغان با بڵین وەزیری خارجی ئیسرائیل ڕۆی بۆوێت پێشوازیەکی لێ کرد خۆنە بینی باشە ئێران بۆچی ملیوێنانی یەهود هەیە لە ناو ئەسفهانە ڕەسوڵا سڵ سەلەم قسەی ئەو سەنگی مەحەکە کە ئەفەرمێ هەفتا هەزار یەهودی لە ئەسفهانەوە لەگەڵ دەجال دەرەچن ئێران بۆچی هێڵی بۆ هێڵی هەبن بۆ بیع و کەنائیسیان هەیە لە تارانە کەنیسە هەیە بیعی یەهودی هەیە مزگەوتی مسلمانان نییە یەک مزگەوتی سنیم بۆ بێنە نییە هەر حوسەینیات هەیە انسان توزیع عقلی هەبێت دیقەتی شتەکان بە کاکە ئەمە نابێت هێبکەوی بە کۆمەڵێش بابەتی عاطفی و ئەنجا شەیتانەوەیە کە ئەمڕۆ عاطفەی خەڵکی استیغلالەکە بۆ بەرژەوەندی خۆی گوێنایە بە حەقیقەتی دینەکی وەڵا برا من قەت لەگەڵەوەیە کەواتێسا تۆ لە کوێ قسەکان تا پێت وایە خەڵکی مەدەنی غەزە قوربانی و دەستی قوربانی پلانی دەرەشین خەڵکی مەدەنی غەزە لەگەڵ کۆمەڵێ مجاهید کە لەوێ ئەژین بەڕاستی مەگەر ئەللا جەلە جەلال و ڕزگاریان کە ئیگنامە پلانە بۆ لە ناوبردنیەوە بەڵام لەناو ناچن حەزەکەم بزانی هەمووشی ئەو هەموو یەهودیش بەیەکەوە هەر لەیان بکوژن ئێستا بەسەر لەیانە کوژن ماوەیەکە جاری واش بۆ بێکەوە لەیان کوشتن هەر سڵوانی ڕاستەقیلە لە ناولاچێ ئەللا جەلە جەلالەوە فەرمەیە گروپێک لە ئومەتەکەم بەردەوامە جەنگن لە پێناوی ئەللاە جەلە جەلالوه ئەوەتان لە ئەکنافی بێت المەقدیس لە چواردەوری ئەترافی بەیت المەقدیس ئەڵێن ئەو جەماعەتە حەماسن سریژەکەون لەواچێ لە حەماساتی ئایبێ لەواچێ خەڵکان یەکشت پێ بڵێم حەماس هەمووی ئەوەی قبول نەکردووە هەزارانت بۆ هێنم لە ناو حەماسا و عەقیدەی قبول نییە و تەشەیوعی قبول نییە من چیم پێوتی یەکێ لەوانەی هەستا ئایەتوڵڵاکەی کوش جوندی خۆیان بوو قبولی نییە ئەوەی قبول نییە ئەوە بابەتێکە ڕوونە بەڵام کۆمەڵە سەرکردە بە ناوی بەرژەوەندی سازی و سیاسەتبازی و بابەتانەوە هاتوونەمایان ڕێپێدا و بابەتێکی تراوەیان داواکەم لە ئەللا هیدایەتی ئەو سەرکردانەیان بدا هیدایەتی ئەو کەسانەیان بدا کە لایەنگری ئەو ڕەوتە تەشەیوعەن وسياساتيان كدو كبراسي زربي العقيده كان وداكم لله الله هدايتي ام بدا او انش ببنا بيان في حقيقي الجهاد كان حتى اكو ايما الزور بضل سوزانه تردو عام بوكين والله اخو اسر يعني.